ئەوا دیسان پایز هاتگە وەرزانە، هەوری پەڕ ڕوەو شاخ ڕوەو کوێستانە. بەڵام ئێستا و شەوی ئێستا چۆن بە جۆش کەم؟ گڕی کۆڕی ساردەوە بووم بە چی خۆش کەم؟ ئەم شەوە تاریک و تونە چۆن ڕۆشن کەم؟ ئەم سەرە گێژ و شێواوە چۆن هۆشن کەم؟ ئەی هەورەکە دای ڕێژە سەری تشرینە، وادەی پەڵە و ناشتنی تەرمی هاوینە، نۆرەی تۆیە بگری بەسەر هەموومانە. بەسەر ئێسک و پروسکی ڕابوردوومانە.